السلام سلام عليكم قرم ولا تنويتي انه هذا كان سيزن افتي فورنايت تنها دوروج ما مابس انه سيزن افت هذا كم بيا كشتان دكات وفرميا لإيفنتي سيزن افتي فورنايت بنور اسمانه كان دين 0.1 دبن وبوي تيبغن كبوتسي دبن تاو كوتا يفدوك بي نرمان بن ولي بيشتان سي استالا چي فدوك بكن وفدوك اشمان شركن لما سنزري بو هوريان تان ولي بيشتان سي كاو ايموجي كاوشت مصر چنالا كم كشكلي بنور عثمان كان هارستا بركن لكومنتي بعد سوكين خوش استانم حوالي عزيم فيا جيب قرن باش لو رجعنا سكينك بناوي كايل ساري هاتا شوبي باشا بهزارو شاسات في بوكسي بو لودينج سكين نشي لغارو زماعات لودينج سكين نكا وعلى بيشتانا دي بينين لودينج سكين نكا 0 بوينت اللي ديار لبش سكين نكي زماعات 0 بوينت او ديسبايرا دسپایر 0 پوینتی لسره 0 پوینت که دیار نیه و کتا مشاده کن بخوای خرا چی لسره خرا که 0 پوینت 0 پوینت که ایلی دیار نمایه او زبا پیتان برم قصه من لو او لودنگ سکرینه چیه باشا دلنیا بنو که او قصانه لهی جیه چی جیه تانی نای بیتن چکا و رای خوما و زورش تاکیدم نقصه کانی خوم زماعت که دینا سویتی سانس اگه ویستان سردانی کن باشا لسويت سانس او لوگوی هيا که بنور آسمانی کانو ایما دست یکتر من گرتیا و آشتی خواز بنور آسمانی کان همیان آشتی خوازن بیک او پیک هاتینو دست یکتر من گرتیا لدوره ما پکی لدوره زویه زویه که ما پی ایمه باشا و او حکر یکم مانه که واده کات که بزانین که بنور آسمانی کان ساک خوازن شراوینینه باشا و دوم حکرش امن دو زار بسرم هات لناو کستوم هجمین لکراگی بنور آسمانی کن بخوشتان زن ویدیوش بلاو بیتو اگه بسرشتان داناتی بنور آسمانی کن با کشتی که اندین ددبن آسمانی که اگه شیلدت هیچ چیز نبیتن فول فولی دکن باشا للایچ که فرد دادن دور دخن و لشوینی که رایان چشای آسمانی و شیلدیان دایی زماعت ببروان گو اگه لشاریات بن و اگر کیفی هم ما پاکی منیتن شر خواست بنو لدو شره بن شتا چی واده کن و شلد ما دادنه او چاکه ما لگه دکن و لو لوگهش دیاره که دستی امیان گرتیا که آشتی خوازن و ببروهای من زماعت اولو دنگ سکرینه هم که واتمشا من کرد اولو دنگ سکرینه معنی زور دادن ببروهای من تمشا کن که بنور آسمانی کندن 0 پوینت کند 0 پوینت که دبن دیبن و جرزوی و بروای من که شوینی خوی جرزوی او زد دیبن شوینیت که نزانم بس ل سما پکی نبی دور خیرت و دور خیرت و ما پکی من تیک دستیتن و چی کروکی زویه اوکی خواردن داتا ما پکی دیبن و نام ما پکی که بردیوان و نام ما پکی بوم او بنور آسمانی کند چه دروز دبیتن زماعت چه دبیتن ما پکه من دگوریتن چند چه در دگوریتن با ها کارکان تا پیبرن او شوینه که بنور آسمانی کن لی دابزینه کولو سالا اگه کودکی بینن لسر ما پکی دانن هر او همو او شوینانه در دسن که شوینی گواردینه کانا شوینی عرسه کانا چارکتره کان بین ما پیش دزان لگه چان عرسه کان ما همو شوینی عرسه کانا با تایبتی نوانده کان ناوند که دسپایر او 0 پوینت او زلوی ببروای من دسکاری 0 پوینت ده کنده بنو نو کروکی ما په کمان ناوی ما په کمان و هم له لودینګ سکرین نکش کم کس زینی دایته له لودینګ سکرین نکش دیار که 0 پوینت بزر بوا لزی خو نه ما و جماعت اگر تمشای چی پدرن تمشای کریوکی او مانګه تان کړی بیتن لرس مکان چند رسمه چی تیدا با دیار که تیلی ویدیوی که سکرین شاتم کردیا و کو دبینن ما پی نوی با دیار که تیا فورنایت خولو زوانی و ما پی دانه نه دلنی اشتان دکم و که هیز یوتیوبر که هیز کسک با تعداد درباره او کریوی قصه نکردیا تا اصلا هیز کسک چند دو گرامه بخوشتان دو گران کسش نیدی تی دلنی اما دبی برک با ترکیز بیست که فورنایت هموشتا چی با کود دادنه وشی گوتنی لگر رسمانوی واس برک یشکه به بیجی دهن زیره کن اوش رسمی دوما که الان او اوکی با دیار کتی الان او ویدیوی که زماعت همو ما پی نویا او شوینه نمان که هبوا ستیکس او نایو شوینه که
باشە، تەماشا چەند ڕەنگە و ڕەنگ و جوانە. ئێرە دی فاینەڵ، ئێرەمان کاهەیە؟ وەکو دەبینن وەنیە ئێرەش تەماشاکەن. ئەو شوێنانەمان کاهەیە جەماعەت؟ وایە یاخودنا ئەو سکینە ژنان ئاسمەوە لەوانەیە ئیباتڵ پاسی بیتن ئەو ڕەشەیە بڕەک دیارە. بەس ماپەکەمان زۆر ڕەنگە و ڕەنگە. بۆ بڕوای من جەماعەت سیزن نۆ تامە بردێتن حەینەن وەکو سیزن نۆی ڕەنگە و ڕەنگە کالارفوڵە، یعنی پڕ ڕەنگە و ڕەنگ، پڕ ڕەنگی زەق زەق، مۆرە سۆرە پرتەقالیە، ئەو پڕ ئەو ڕەنگانەیە ئەو سیزنێکەوە دێتنی ژۆچی سیزن نۆمان دەبیتن. ها سیزن نۆی دەبینن چاپتەرەک بوو ئەوە ڕێک ئەو هاالەیە حینەن ئەو هەمبەرگرەشی بە دیارکەتیە لە سکرین شۆتەکەی دی لە کڕیوەکەمان کورا سیزن نۆمان گەل ئەکێک بوو بە جددی تەماشاکەن، زۆر ڕاقی بوو بە جددی جەماعەت. و هەواڵیت کەشمان لەکنە جەماعەت، هەواڵێکی زۆر خۆشم پێیە. باشە، ئەو چەکە ئیسعازانەی کە ئێستا لەماناتینە لە سیزن شەش ڕەڕەکان تیرکەوانە کورە شۆت گەنە سەریعەکەیە ئەوەی دەرێت دوودا ئەیارڕەکەیە کە هەربێ ئەیاڕان ناچیتن، بەس لە نزیک باشە دەرێ ئسمجیە تیرکەوانەکان، تیرکەوانی ئەحتیادی فسەکە غازاتە پێی دەنین فس بۆمبەکە شۆکوەیڤەکە ئەوەی ڕاددەچیشتن وچی لارە کرۆفتی ئسمجیەکەمان هەیە، پیستۆڵی ئیسعازەکەمان هەیە، دووەڵ پیستۆڵمان هەیە، زۆر شتی نوێتر هەیە کە ئێستا لە مشکم نییە. لە سیزن هەفتی بە تەکیدی نامینێتن، باشە لەوەی تەکید بن جەماعەت. وە شتەکەی دیشتان پێ برێم کە ئەو ڤیدیۆی کە لە ناو فۆرنایتیش لە بمان بۆ جەماعەت کە وەکو دەبینن پیستۆڵک تێدا بە دیارکەتێ پیستۆڵە نازانم چی جەماعەت، بەس شتەکە زۆر زۆر سەیرە وەکو دەبینن. چەکەکی ئەنتیکەیە داهاتوویە وهروها شیرێکی دەبینن بە جددی. ئەمن کە زووم کرد دەبینم جۆنسی لە تەنیشتە ئەو شیرەیە جەماعەت، نازانم معنایە بزم میلک نووسرای میلک مەقسەدی شیرە، نازانم لەو جۆنسی لەسرە. و ئەو سکینەیەش کە وەکو باکپاک دیارە چکە گچکەیە، بەس زۆر باسخواسەیە کە دەرن بە نەوەستایلەکی دەبتا تاریەکی باتڵ پاسی. ئۆکەی، و تەقریبانەوە هەموو زانیارەکانمانە جەماعەت. بە جددی بەڕای من 0 دێتن جەماعەت، بنۆرە ئاسمانەکان 0 دەردەینن، دەیخەنە شوێنی خۆی قوتەکی دەدەنێ کە قوتی دەدەنێ بنۆرە ئاسمانەکان کە ئەو شوێنانە هەموو بگۆڕێتن کە پێم گوتن، چکە کۆدی بنۆرە ئاسمانەکان کە لێنشینێتەوە ئەو شوێنانە هەموو دەگرتەوە، یان 0 بخۆی قوتەکەی دەدات چکە لە مێژە نەچێتەوە شوێنی خۆی کە ناوەندی ماپەکەمانە ژۆرەیە، ژۆری ماپەکەمان وچی زەوی کڕۆکی زەوی لە چێ لە ناوەندی زەویە، ئەوش دەبی بیستەوە شوێنی خۆی بە شنو قوتی زیاتر بداتێ. ئەوزە ئەگەریش هەیە بنۆرە ئاسمانەکان شوێنەکانمان لەو گۆڕن، زۆر شت ئەگەری هەیە، یعنی بە جدیم بە خراپەکار نابینم بنۆرە ئاسمانەکان لەناو ماپی ڕاد برند دەکەن شیل دەدەنێ. ئەو لۆگەۆشمان لێرە هەیە کە دەستی خەرچیان گرتێ، دەستی مەیان گرتێ کە ئاشتی خوازن لەگەرمان پێ کاتی نێیانی دیاری عنی شتەکان کە شەڕانجێز نینە. باشە، و هاتینە کۆتایی ڤیدیۆیەکە برارۆ دەو میش بوو جەماعەت، هەر عەقی ئەوی دەمانی شک بە لایک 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 لایمان هەندی کردیتەوە، لایکی ڤیدیۆیەکە لەبیر نەکەن، پشتگیری خۆتانمان بۆ دەرەوە بڕن، بە جددی لە پشتمان نەبن ناتوانین بەردەوام بین لەوەی تەکید بن هەروەهاشە خۆی. هیوادارم ڤیدیۆیەکە شێر بکەن، بیتەقێننەوە، کۆمنتش بە زیادە بکەن، هەر ڕەخنە پێشنارەکانی دڵنیاتان دەکەمەوە لە کۆمنتی بینووسن، بە شەڕ بیت، بە ئاشتی بیتن جواب دەدرێنەوە. تەبعاەن مەقسەدم بۆیە کە ئەگەر ڕەخنەی ناڕەخنەشتان هەبوو هەر جواب دەدرێنەوە. ئۆکەی، ئەمە لەگە شەڕی نینە، هەر ڕەخنە شتەکتان هەبوو داوا بکەن، هەر ڤیدیۆیەک شتەکتان ویست داوا بکەن. و چزانم ئەرستان عزای لە کۆمنتی بنووسن، بەبەر لایکتانی دەن، لایکی بتەقێننەوە، ڤیدیۆکەشمان شێرکەن لە ماسە زەری باوەڕیانتان هەموو داواکەمانە. باشە، زۆر سوپاسان دەکەین کە تاکو ئێستا لەگەڵمانن، تاکو ڤیدیۆی شتیکە. وەسەلام عەلەیکم، خواتان لەگەڵ.